وتعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان لە ژێر ئەو عینوانە جوانە کۆمەڵ و یەکگرتوو تەحالفی یا چی پێڵێن هاوپەیمانی مەشخەڵی پێکهێناوە هاتین پیرۆزباییان لێ بکەین دەستخۆشیان لێ بکەین بە تایبەتی لای برانی کۆمەڵ دڵخۆش بووین کە بە گەرم و گوڕی پێکەوە کارێکی پێکەوەی ئەکەن ئەم شارە ئەهێنێ و زۆرتریش ئەهێنێ و زۆرتر پێویستی بە خەبات و تێکۆشان و زەحمەت کێشانە و خەڵکی ئێمە و بە تایبەتی کاندیدەکانی ئێمە شایانی ئەوەن ئینشاءاللە دەنگیان بدێتێ و لە هەمووی گرنگتر ئەوەیە کە خەڵکێکی پاک و ئەمین و خزمەتگوزار و سادق و ڕاستگۆن لەگەڵ میلەتەکەیان. بۆیە هاتین پشتگیریان بکەین، پشتگیری جەنابی مامۆستا یوسف و مامۆستا فەرحان بکەین و پشتگیری ئەو ڕۆحیەت و نەفسیەت و هیمەتە بکەین کە مەشخەڵی پێکهێناوە. ئومێدەکەین سەرکەوتوو بن و هەموو لایەک مۆفەق بن بۆ ئەم ئەرکە گەورەیە کە هاتۆتە سەر شانیان. ئێمەش لە پشتیانین و دوعای خێریان بۆ کەین. بێگومان شاری کەرکووک و خەڵکی هەموو پارێزگای کەرکووک معاناتی زۆری دیوە وەکو شوێنەکانی تر بە زیاتریشەوە. بێگومان گرفتاری لێرە زۆر بووە، چونکە سرا و زۆرانێکی نادروست نەتەوەیی بووە، تائیفی بووە، شتی تر بووە. ئێمە وازانین ئەو دەورانە کەم بۆتەوە یا بڵێن بەسەر چووە. پێویستی بە خەڵکی دڵسۆز و خەمخۆر هەیە، پێویستی بە خەڵکی خزمەت گوزار هەیە. دروشم فرۆشتنەوە بە خەڵک عیبە، وەختی نەماوە. پێشتریش ئەگەر هەرچی کراوە بە هەر حاڵ میللەت هۆشیارترە لەوەی کە نەزانێت کێ دۆستە و کێ دوشمنە و کێ ڕاستە و کێ ناڕاستە. لەبەرئەوە ئومێدمان وایە خەڵکی کەرکوک ئەو مەسەلەیە ڕاست بکاتەوە بەبێ دەنگ و بەبێ هەرا و هوریا بە کارتی انتخاباتەکەی ئەتوانێت ئەو مەسەلان ڕاست کاتەوە و مەجلسێک بۆ کەرکک پێک بهێنێ کە هەمە هاوسەنگ بێ و ڕێک و پێک بێ و بتوانێت خزمەتی شارەکە و ناوچەکە بکە ئینشاءاللە.